هەموو ڕۆژێک خۆی ئامادە دەکات بۆی بچێتە ئەو شوێنانەی کە بڕیارە live music ی تێدا پێشکەش بکات، بەڵام بەر لەوە کەمانچەکەی چێک دەکات و تەواو ئامادەی دەکات. نەوژین خالید گەنجێکی کوردە و دەرچووی پەیمانگای هونەرە جوانەکانی هەولێرە، لە خێزانێکی کۆیی هونەردۆست لەدایک بووە. ئەو هەفتانە لە چەند شوێنێکی جیاوازی شاری هەولێر live music بە شێوەی cover پێشکەش دەکات. خەڵکەکی زۆر کە ڕایان لەسەر ئەو میوزیکەی منە کە جیاوازیەکەش ئەوەیە کە زۆربەی ستایلەکان عەزف دەکەم تەنانەت هیندی، عەڕەبی، کوردی، English، فارسی بە هەموو شێوازەکان. دەچینە یەکێک لەو کافتریانەی کە نەوژین live music ی تێدا پێشکەش دەکات، چونکە مانگی ڕەمەزانە، لەوێ offer ی تایبەت بۆ ڕۆژووانان ئامادە کراوە. بڕیار وایە لەوێ نەوژین میوزیک بژەنێت و ڕۆژووانانیش ڕۆژووەکانیان بشکێنن. ئەوەی ئەم ڕێستۆ کافێیە کردوویەتی تەواو جیاوازە. لێرە میوانە بەڕۆژووەکان لە گەڵ میوزیکی ڕاستەوخۆ ڕۆژوەکانیان دەشکێنن. نەوژین خالید گەنجێکی میوزیکژەنە، ماوەی دوو ساڵە دەستی بە cover ی میوزیک کردووە. لە چەند شوێنێکی جیاواز live music پێشکەش دەکات. ئەو دەڵێت، لە کاردانەوەی ڕۆژووانانەوە هەست بە ئارامبوونەوەیان دەکات. ئەو کاتێک کە ئەم میوزیک live پێشکەش دەکەم، کە سەیریان دەکەم، هەست دەکەم کە جەوەکی دیکەم بۆیان دروست کردووە. بە شێوازی face یانەوە دیارە ئەو پارەیەی کە لەو ڕێیەوە دەستم دەکەوێت زۆر باشە الحمدللە. لێرە جگە لەوەی کە ڕۆژوو شکاندن لەگەڵ میوزیکی ڕاستەوخۆ دەبێت لەگەڵ cover ی میوزیک دەبێت بە هەمان شێوە خواردنی پارشێویش لەگەڵ میوزیکی ڕاستەوخۆ دەبێت. چونکە میوزیکژەنەکە لێیان نزیک دەبێتەوە و خۆی وابەستەی شوێنێکی دیاریکراو ناکات و سەر مێزەکان دەگەڕێت، میوانانی ڕێستۆ کافێکە تەواو تێکەڵی میوزیکەکە دەبن و کاردانەوەیان هەستی پێدەکرێت، سناپ و ستۆرییەکانیان پڕ دەکەن لە میوزیک. ئەم کچە هێندە کاریگەر بووە لەگەڵ برا بچووکەکەی و میوزیکی تایتانیک سەما دەکات. دوای ئەو ماندووبوونەی کە لە ڕۆژا هەیە بە بۆنەی ڕۆژووگرتن و گەرمای هاوینەکەوە خۆشە بیتە شوێنێک کە جەوێک بگۆڕی بەڕاستی بەم ستایلە تازەیە کە ئێستا وا وردە وردە پەرەی سەندووە cover music ی پێ ئەڵێن هەستێکی خۆشە ینی بەڕاستی هەستەکەی تۆزێ ئیسراحەتەکەیە. cover ی میوزیک و گۆرانی لە دوای ساڵی 1950 لە ئەمریکا دەستی پێکردووە. ئێستا هونەرمەندان و میوزیکژەنانی کوردستانیش گۆرانی و میوزیکی جیهانی cover دەکەن. cover بریتیە لە پێشکەشکردنەوەی گۆرانی یاخود میوزیکێکی بەناوبانگی جیهانی بە هەمان میلۆدی بەڵام بە شێوازێکی دیکە. دەرباز یونس، ڕووداو، هەولێر.